ئێستا چی ئەکەیت بۆمان باس ئێستا بکە؟ قازەکە لێنین ئێستا. قازەکە لێنین باشە بەڵێ. پێویستی بە چییە یانی سەرەتا ئەبێ چۆن بیخەیتە سەر؟ قازی کوردی ئەبێ تەنها خوێی تیابێ من تۆزە ئاڵەتی ڕەشی بۆ زیاد دەکەم تەنها خوێی بەسە تام و چێژەکەی وایە کە بەس خوێی تیابێ قەل و قاز بەس خوێ ئەوێت. یانی دواتریشا هیچی تێ ناکەی کە بۆ منە ئەیکوڵێنی؟ هیچی تێ ناکەم تەنها سووری ئەکەینەوە قازەکەمان جوان شۆردۆتەوە. باشە ئەڵێن ئەوانەی شتی کوردین بۆ منە قازی کوردیوانە تامێکی تایبەتی هەیە وە نییە؟ بەڵێ تام و چێژێکی زۆر تایبەتی خۆش. هۆکار چیە بەس لە زستانە ئانی خواستی زیاتر لەسەرە خەڵک زیاتر ئەیکڕێ و لێی ئەنێت و ئێواران؟ عادەتەن ئەم خواردنانە بە ئاوە ئەخورێ بە فڕوجاوە ئیتر خواردنێکی گەرمە بۆ زستان. وەکو قاز و قەل و ترخێنە و ئەمانە هەر هەمووی لە زستانا ئەخورێت. باشە ئاسان لێنان و شتی ئاسانە وەکو خواردنی تر؟ زۆر ئاسانە تەنها ئێستا یکەینە مەنجەڵەکەوە قازەکەمان جوان سوور بێتەوە ئاوی بۆ زیاد دەکەین لەسەر ئاگرێکی هێواش دائەنێین هەتا بە تەواوی ئەکوڵێت باشە هیچی بە تری تایبەتی ناوێت. نامە بۆ نێرن ئەڵێ بۆ نموونە حەزمان لە لێنانی قازە تکایە بۆمان بڵاو کەرەوە فێرکاریمان بۆ دانێ بەڵێ یان فێرکاری خواردنێک کە هەموویم بڵاو حەزیان لێ کردۆتەوە. بێت. هەمووی بڵاو کرۆتەوە. ئەرەوەڵا هەموویم بڵاو کردۆتەوانێ و بۆ سەروپێ داوای سەروپێکەن داوای قازەکەن داوای قەلەکەن. باشە ئێخ هیچ خواردنێ هەیە نەیزانی بۆ نمونە کوردەواریەکان یان شتێکی وا؟ ئەو خواردنانەی لە مەنتیقەی ئێمە دروست کرێ هەمووی هەمووی ئەزانم ئەزانی هەمووی ئەزانم. لە هەموویا کابانی ماشاءاللە. خوا بەزیادی. زۆر باشە کاتێ ئێستا ئەیخەینە سەر دویا بە چیە چی لێکەین ئەبێ چەنە چاوەڕێ بکەین؟ وەڵایی 20 خولەکێکی وێ تا ئەبێ ئاگرەکەی هێواش بێ ئێستا ئێمە تۆزێک ئاڵەتی ڕەش تێکەن لەگەڵ خۆیا ئەبێ ئاگرەکەی تۆزێ هێواش بێ بۆ خۆی جوان جوان ڕۆنا باتەوە عادەتەن قاز ڕۆنی هەیە بەڵێ ڕۆنەکەی دواتر ئەپاڵێوین و ئاوی بۆ زیاد دەکەین تر هیچی کەواتە تری ناوێت چاوەڕێکەین تا بەڵێ تەواوی چاوەڕێکەین هەتا دەبێت بە و تەواوی هەڵەکزێ زۆر و ڕەنگی باشە قاوەیە بێ و ئەگۆڕێت. زۆر باشە لەشت ساغ بێ یاخوا لەگەڵ تۆ. دڵنیام تامێکی خۆشیش هەیە بێ مادەم کێسان خان لێی ناوە چونکە خواردنەکانەوە بەناوبانگە دواتر وانیە؟ کە خواردت ئینجا بڕیار بدە. ئا ئێ باشە.